دەمانەوێت ئەم بەیانییە لەگەڵ کەسێکی شارەزا ئەو هەڵە باوانەی کە هەیە پێتان بڵێین هەڵەکان چییە و پێشتان بڵێن مۆدی ئەمساڵ چییە بۆ جلوبەرگی پیاوان. میوانەکەمان ئامادەیە لە ستۆدیۆ. بەڵێ ئەویش کەسێکی شارەزا کە ئەمبێز شادزی دیزاینەری جلوبەرگە تایبەت بە جلوبەرگی پیاوان هەم ئافرەتانیش دەرفەت هێنین قسەی لەگەڵا بکەین بەڕێز ئەمبێز بەخێرهاتی و بەیانیت باش زۆر سوپاس چەنێکت پێچوو تا ئاوا خۆشی کرد؟ چارێکەک. چارەکێ؟ هەرەوەنە؟ هەرەوەندە. باشە ئەگەر یەکێک شیک کەی چەنێکت پێ ئەچێ؟ دەگەڕێتەوە سەر کەسەکە ئەو کەسە خۆی چەند هەندێک کەسمان هەیە تایبەتمەندیان لەگەر یەکدی جودایە هەیە زووتر باوەڕ بە شتەکە دێنی یان باوەڕ بە ستایلەکە دێنی هەندێکیشیان هەیە تاخیتر یان ئەو کەسانەی زیاتر وەسواسن زیاتریان پێ یانی دەچیتن. قەناعەتی پێ نێ بە کوردێکەی خۆمان تا قەناعەت بە یەکێ هێنی هەنێک هەیە تۆ ئەزانی چی لێ دێ بەڵام خۆی حەزی لەو شتە نیە لەبەری کە. خۆی بە سیاسەتی بەشی دیزاین ئەوەیە قەناعەت بە بەرامبەرەکەت بینی کە چ شتەکی لێ دێ دروستە. ئەوەیە زیاتر. باشە کاک ئەمبێز ئێوە وەکو ئێمە نین یانی وەکو خانمان نین بیر بەڵێ. کەنەوە چی جوانە چی لەبەرکی یان لە ناو یەک کەنتۆرا نەزانی کامە لەبەرەکەی وابزانی هیچ نیە؟ خۆی زیاتر پیاو لەگە ئافرەت لەمێژە ئەو جیاوازیە بەدیار کەتیە پیاو ئاسانترە لە ئافرەتی ئافرەت زیاتر شتی ورد لێ دەکۆڵیتەوە بەس پیاوەکان زۆر شتی وردەکان نابینن بەڵام لە هەمان کاتیشدا ئێستاکە زیاتر پیاو گرنگی دەداتن بە وردەکاریە ڕاستە بەو کۆتایانە زیاتر گرنگی بە ڕەنگەکان دەدا یان ئەو ستایلانەی کە بۆ ئاخیرانە پەیدا بوون یان ئەو collection انەی نوێ کە دروست دەبی لەم سەدەیە گرنگی پێ دەدا بەس وەکو پێشتر ئەو شتەیە نەبوو بەڵام ئافرەت هەم لە کۆن و هەم لە ئێستادا بە وردە بووە و شتەکانی زیاتر تێبینی کردیە کە چ بەکار دێ. باشە کاک ئەمبێز ئێستا ئاسانترە هەڵبژاردنی جل و بەرگ بۆ پیاوان ئیتر ئەو چوارچێوە یاخود ئەو بازنە بەرتەسکە نەماوەتەوە کە جاران هەبوو چەند ڕەنگێکی تایبەت هەر ئەمە حەزتان لێیە حەزتان لێ بێ حەزتان لێ نیە هەر ئەوەمان هەیە لەوە زیاترمان نیە. نا تەواوە قسەکەت شتی زۆر زیاتر هاتیە collection ی زۆر زیاتر هاتیە ستایلی زۆر زیاتر بەردەستە لە بۆ پیاوان دەتوانن بەکاری بینن یەک لەو ستایلانە کە ینی بەرجەستە بووە هەموو کات دووبارەیان کردیتەوە تێکەڵکردنی دوو ڕەنگ پیاو یانی لە دوو ڕەنگ زیاتر تێکەڵ ناکا یەکسەر دەیکاتە ستایلێکی خۆی و پێی دێتن بەڵام ئێستا لەم دوایانەی تێکەڵکردنی ڕەنگەکان زۆر گرینگە کە بزانیت چ تێکەڵ دەکەی. ڕاست. پێشتر زۆر بە ئاسانیان دادەنا کە ئەو دوو ڕەنگەیان دەهینا بەڵام ئێستا کە تێکەڵکردنی ڕەنگەکان وای لێهاتە لەگەر ڕوخسارت لەگەر بەژن و باڵات لەگەر وەرزدا ڕەنگەکان دەگۆڕدرێت چ جۆرە ڕەنگێک بەکاردێنی و لە هەمان کاتیشدا هەر وەرزە و یان هەر ساڵە و ڕەنگێک دەبێتە مۆدەی ساڵ یانی دەبێتە collection ی ئەو ساڵە زیاترە پیاوان ینی باشترە لەوەی کە پیاوان گرنگی بە ڕەنگەکان بدەن لەو کاتانی کە ستایلەکانی خۆیان هەڵدەبژێرن. باشە ئەمە قورس نییە لەبەرئەوەی هەندێک ڕەنی مەحدودە بۆ ئێوەی پیاوان ئەرکەکەی تۆ قورستر ناکات؟ لەبەرئەوەی یان ئاسانترە بۆ گونجانن سەلیقەی تۆیە کە بۆ نمونە هەر نیلیش بێت بەڵام ستایڵەکەی جیاواز بێت. خۆی پیاوەکان یانی وا وا پێشبینیمان کردیە ئەگەر پیاو بی پیاو زیاتر ڕەنگی ڕەش و نیلی و ڕەساسی بەکار دێنی باشە ئەو سێ ڕەنگە. قاوەیشی ئێوەیە مەیەن بە ئێمە. قاوەیشی ئێوەیە مەیدەن بە ئێمە من حەزم لە قاوەیە. ئەنگۆ هەندێک جار لە وەرزی پایزدا قاوەی دەکەنی خۆتان و شعرشی بەسەردا هەڵدەرێ. وەڵا ڕاستە باشە ئەوە لە پایزی ئێمەیە. باشە ئەمە لە پایزی ئێمە بەس باقی وەرزەکان بۆ خۆتان دایبەن و ئەو ڕەنگە لابەن. زیاتر پیاو ئەو سێ ڕەنگەی کە بەکاردێنی ڕەنگە کان ڕەشەکە لە بۆ ئەوەی ئەناقەی بەکاردێنی، نیلەکە لە بۆ شەخسی بەکاردێنیتن، ڕەساسی لە بۆ دیبلۆماسی بەکاردێنیتن. بەس نا پیاو دەتوانی ڕەنگی تکەش بەکاربینیتن لە بۆی هەیە ڕەنگەکانی تکە بەکاربینیتن بە گوێرەی ڕەنگی پێستی ڕوخساری و لەگەر وەرزەکەی کە تێیدایە و ئەو شوێنەی کە دەستە لێی یانی ئەو شوێنێک کە برێن هەندێک شوێن جیاوازە شوێن هەیە بۆ مێواندارێ شوێن هەیە بۆ ئەنی ئەمە ستایلەکانمان زۆرە street style مان هەیە کافی style مان هەیە party style مان هەیە بگرە زۆر یان دەگاتە دەیان ستایلی ئیدی پیاوەکان لە بۆیان هەیە ڕەنگەکان تێکەڵ بکەن وەکو ڕێنماییەک بۆ پیاوەکان لە وەرزی زستاندا لە دوو ڕەنگ زیاتر تێکەڵ نەکەن و لە هاوین لە هاویندا لە سێ ڕەنگ بەسەرەوە تێکەڵی بکەن. و لە بەهاریشدا یەک ڕەنگ بەکاربینین. بۆ لە بەهاردا یەک ڕەنگ بەکاربینین؟ ئەو تێبینیە گرینگە. زۆربەی کاتەکان لە بەهاردا ڕەنگی سەوز بەرباوە یانی دەکەوێتە پێش چاومان دەیبینین. لەو حاڵەتێک کە پیاو ڕەنگەکان تێکەڵ دەکا یان ئەو ڕەنگانەی کە بەکاری دێنی دوو ڕەنگ یان لە سێ ڕەنگە جوانتر بەدیار ناکەوی لۆ ڕەنگە کەسکەکە بەرچاوترە و سەرنجەکەی ڕاکێشایە بەڵام لە ئەوەی پیاوەکە یەک ڕەنگی بەکار بینیتن ئەو کاتی ڕەنگی پیاوەکەی کە ئەو ڕەنگەی هەڵبژاردیە ئەویش بەدیار دەکەوێتن لەگەڵ سەوزەکەی بەڵام لەگەڵ ڕەنگەکانی تکە بەدیار ناکەوی. باشە ئەبێت یانی لە بەهارە کاڵی یەک ڕەنگ بەکار بێنن یانی پانتۆڵەکەی لەگەڵ قەمیسەکەی یەک ڕەنگ بێ ئاساییە یان تۆنەکەی تۆزە جیاواز بێ؟ خۆی تۆنیش ئەمە کۆدە یانی هەر هەر ڕەنگە کۆدی خۆی هەیە ئەگەر تۆنەکەی لە کۆدی سفر سێ بەسەرەوە بڕواتن تۆنەکەی دەگۆڕدرێ یانی هەر دەتوانیت لە کۆدی سفر یەک سفر دوو بەکاری بینی لە سفر سێ بەسەر نەکەویتن لە تۆنی سەرەوە ئەی نەوعەکەی چۆن بێ؟ خۆی نەوعەکە دەگەڕێتەوە سەر ستایلی ئەو وەرزەی یانی ئەمە پێش ئێستا پێش ماوەیەک کە ستایلمان هەڵدەبژارد و ستایلمان دادەنا لە پیاوەکان پانتۆڵی عدلمان دادەنیان دەبایە پانتۆڵەکەی گەورە باە ئەو چاکەتەکەی گەورە باە وا باو بوو شتەکان ئێستاکە نا وا نییە ئێستاکە دەبێت بە شێوەی کەسەکە قاتەکەی یان جسمەکەی چۆنە قاتەکەی لەسەر ئەو ستایلی دابنرێتن و نە گەورە نە گچکە پانتۆڵی ئێستاکە شێوازی گۆڕایی پیاوان شێوازی پێڵاو لە بەکردنی پیاوانیش گۆڕایە پێشتر دەبایە بەس پێڵاوی باتەیان لەبەر دەکرد ئێستاکە پێڵاوی کۆمفۆرت هەیە پێڵاوی نیولێت هەیە پێڵاوی کاڵە هەیە لەگەر ستایلی قاتیش دەیگونجێنن هەڵبژاردنەکانیان زۆر زیاترە ئێستا پیاوەکان هەم وەکو ئافرەتەکان. باشە کاک ئەمبێز ئەمەوێ بزانم لە یادەوەری تۆ یا ئەو کاتانەی کە جلوبەرگ هەڵئەبژێریت بۆ کەسێک چی شتێکت بەسەراتۆ کە زۆر بەلاتەوە تایبەت بووە خۆش بووە دووبارەش نەبۆتەوە چ ڕووداوێک هەبووە لە هەڵبژاردنی جلوبەرگ و دیزاین بۆ کەسێک کردبێت؟ هەر لەگەر ناسیاوەکی خۆمان بوو داوای جلوبەرگی لێ کردم گوتی وەرە تو سەلیقە زۆر جوانە لەگەڵم بە بۆنیش تایبەتم هەیە ئەمن عادەتەن یانی لەگەر کەسێک کە دەچم زۆر زۆریان ئەگەر یەک سێتیان یەک ستایلی لەوە هەڵبژێرم نیو سەعات هەتا سێ چارەگی لەبۆی دادەنێم لەگەر ئەو کەسە چووبم یانی ئەوەندە وەسواس بوو بۆ خۆم پرسیارم لە خۆم دەکرد دەمگوت ئایا ئەمن ئەوشی دەزانم یعنی لە هەر جێک لە هەر شوێنێک کە شتێکمان تاقی دەکرد یان شتێکمان دادەنا کە پێم دەگوت ئەو شتەیە دیگو ناوە ئەو زۆر ناشیرنە ئەوە کو دەبی ئەی هاتمە و قەناعەتی ئەو زۆر لە من باشترە ئەوم قەت لەبیر ناستەوە ینی ئەم جارەش پێی دەرێمەوە دەرێم لەگەر تو کاک ئەم بەزیتر مەیبە بۆ بازاڕ گەر وایە قەت لەگەڵا جل و بەرگ مەکڕە یان تۆ جارێک بانگی کە بڵێ وەرە لەگەڵما تۆ جل بۆ من هەڵبژێر. ئەجە وای لێ هاتوو یانی ئەو کاتی وەم لێ هاتبوو جێم لە ڕێنمایەکانی وی دەکرد دەمزم بزانم ئەوە ئەوە کامە شتەی لە کنە چیان ڕاستە با با بەجێی خەمە بکەم. ئەوەی لە بیریشت بووبێ ئەوەی زانیبێت لە بیرت وەم لێ چووبێت. هاتبوو وەم لێ هاتبوو یانی نەمدەزانی چیان جوانە چیان ناشرینە لەگەر یەکتری. باشە کاک ئەمبێز یەک پرسیاری دیکە لێ ئەکەم لەسەر جلی casual دواتریش حەزەکەم لەسەر بابەتی جلی کوردیش پرسیارە لێ بکەم ئێستا ئەو جل و بەرگانەی کە زۆر باوە بۆ پیاوان کە جاران لەوانەیە زۆر نابوایە لەبەر چاومانە ئەویش کالە و قاتە باشە جگە لەوە ئایا کوالیتی قوماشەکە تا چەند ئەگونجێت لەگەڵ ئەوەی کە کالە بێت ئەکرێت ئەم قوماشە لەگەڵ کالە بکرێت یاخود نا نابێت قات لەگەڵ کالە یان گۆڕانکاری بۆ نمونە ئێمە فێر بووبووین تەنها قەمیس لەگەڵ قاتا بکرێت بەڵام ئێستا بەپێی ستایلەکەی تۆش بێ زۆر مۆدێرنترە و جیاوازتریشە ئەمە چۆنە؟ ئەوان لەو لەو سەدەی ئاخیری ئەو ستایلانە دروست بوو فرانک چیت دیزاینەرێکی فەڕەنسییە، یەکەم جار ئەو ستایلەی بەکار هینا، بەڵام نەک لەسەر ئەو شێوازەی قاتی پێشوو کە ئەو قاتانەی کلاسیک پێشتر دروست دەکرا و خەڵک بەکاری دەهینا. جۆرە قاتێک دوو جۆری قاتی هەیە، جۆرێکیان لە قوماشی لینین دروست دەبی، لە قوماشی کەتانە، قوماشێکی سووکە بۆ لەبەرکردن و بەوە جیا دەکرێتەوە لەگەڵ قوماشەکەی دیکە ئەوان ئوتیان زوو تێک دەچی شێوەی گەچرانی ئوتیەکەی زووتر پێوە دیارە هەم قوماشێکی هاوینەیە. زیاتر لە هاوینە بەکاردێ و قوماشێکی خۆشە بۆ لەبەرکردن هەم بۆ پێستیش زۆرە. نا ئەرک نا زۆر کەس ئێستا لە ئێمە وا داینایە کە ئەگەر قوماشەی لەبەر کرد دەبێ هەموو کات ئوتی پێوە دیار بی نا ئەو بە پێچەوانە ئەو قوماشە یانی ئەو جۆرە بە چرچیەوە جوانە. زۆر چاکە دەستەکانت خۆش بێ ئەم بابەتە زۆر زیاتر هەڵەگرێت تەنانەت سەبارەت بە جلی کوردیش ئیتر کاتمان نەما بەڵام کاتێکی تر لەگەڵت دانیشینەوە لەبارەی جلی کوردی پیاوان قساکەین بزانین مۆدێلەکانی چی لێ با هەر لە نەورۆزیشا نەبێ. با هەر لە نەورۆزیشا نەبێ با لە کاتێکی ترا بێ ئێمە سوپاست دەکەین کاک ئەمبێز ئەم بەیانیە لەگەڵمان بووی هەم بۆ یادەوەری خۆشەکەت هەم بۆ ئەو ڕێنمایانەی کە پێت داین هەم بۆی کە بەرچاوڕوونتر بین کە جلوبەرگی پیاوانیش زۆر ئێستا تایبەتمەندی جیاوازی هەیە و ئەکرێت کوڕان و پیاوان زۆر شیک پۆشتریش دەرکەون. سپاس بۆ ئێوەش. سپاس.